ڕوودەکەمە هەموو زاوایەکی بەڕێز ئەوانەی کە خێزانیان هەیە، ئەوانشی کە بەتەمای هاوسەرگیرین بە ئیزنی خوا ئەو ڕۆژت لەبیر نەچێ کە وعدت پێیاندا کچەکەتان دەپارێزم، خوشکەکەتان دەپارێزم، لە چاوی خۆم زیاتر دەیپارێزم، بەڵام ئێستا کوا وعدەکەت، کوا پەیمانەکەت. هەروەکو چۆن تۆ جەرگی خەڵکیت، خێزانیشت جەرگی خەڵکە، دایک و باوکی هەیە، ئازار ئەچێژن، هەروەکو چۆن ئازار ئەچێژی کەسی عازێتی کچەکەت بدە. ژن و پیاوێ شەڕیان کرد، بینیان تێک چوو، ئافرەتەکە دەگریا، ئافرەتەکە بە گریانەوە بە پیاوەکەی خۆی وتی باشە ئەگەر کەسێک ئازاری کچەکەت بدا قبوڵی ئەەکەی؟ وتی چۆن ئەتوانێت کێ حەدیە ئازاری کچەکەی من بدا؟ جگەر گۆشەکەی من کێ ئەتوانێت ئازاری بدا و عەزێتی بدا؟ وەڵڵا لە هیچ کەسێک قبوڵ ناکەم عەزێتی کچەکەمدا لە خۆڕایی. دەوتی منی کچی خەڵکم، منی جەرگی خەڵکم، باوکو دایکی منیش قبوڵ ناکەن تۆ عەزێتی من بدەی. کەواتە ئەو ڕۆژت لەبیر نەچێت کە وعدتدا شەرەف و ناموسی ئەو بنەماڵەی بپارێزی. کوا وعدەکەت بە قسەی ئەو کەسانە مەکەن، دایکت باوکت ئەڵێ لە ژنەکەت بدە و حسابی بۆ مەکە، بە قسەی مەکە، با بۆ خۆی هەر بڵێ. دایک و باوک ڕێزیان لێ ئیگیرێ، بەڵام لە خراپە و لە تاواندا ئەبێ سەرپێچی فەرمانەکانیان بکەی، نەگوێڕایەڵیان بکەی. دایکیان زوڵم لە خێزانم ناکەم، خۆ کۆیلەی من نییە، خۆ بە پارە نەم کڕیوە، بۆ زوڵمی لێ بکەم، باوکیان بۆ زوڵمی لێ بکەم. با زاوایەک بین لە کوڕەکان شیرینتر بین، با زاوایەک بین باش بین لەگەڵ ماڵ خەزوراندا. ئەو ڕۆژەمان لەبیر نەچێ کە بەو شێوەیە ئافرەتێکمان لەو ماڵە دەرکرد، جگەرگۆشەی دایک و باوکێکە، چۆن عەزێتی کچەکەت قبوڵ ناکەی، خەڵکیش قبوڵ ناکە عەزێتی کچەکەی بدرێ بە هەمان شێوە.